باش زیاتر لە 4 سال لە هەڵومانبوو نیبێ وچان لەگەڵ ستایفێکی زۆر کارەمولی هاتوو وە کۆکردنەوەی دایان هەزار زانیاری جۆراڵجۆر یەکەمین تۆڕی کۆمەڵایەتیمان دروست کرد لە کوردستان و عێراق بە ناوی رایتمی رایتمی یەکەمین تۆڕی ڤاستەقینی کۆمەڵایەتیە کە زیاتر لە هەر تۆڕێکی کۆمەڵایەتی تر ئاشناتان دەکات بە ڕاوبیر و بۆچوونی هاوڕێی و کەسە نزیکەکانت لە بەشی هاشتاگ دەتوانی ئاگاداری هەشتێک بی کە خەڵکی لە ئێستادا لەگەڵی فریباسی دەکەن و دەتوانی هەشتێک کە لە خەیاڵدا بێ بپرسی وەڵامی خۆت لەلایەن کەسانی پسپۆر و بە ئەزموونەوە دەست بکەوێت بۆ یەکەمین جار لەسەر ئاستی جیهان ئێمە گۆشەیەکمان هەیە بە ناوی ڕایتێکس کە تیدا هەموو کەسێ دەتوانێت ئەو ئەزموونانی ژیانی خۆی تێدا بڵاو بکاتەوە کە دەبنە پاڵنەر و هۆکاری سەرکەوتن بۆ کەسانی تر ڕایتێکس گۆشەیەکە کە خەڵکی دەتوانن سوود لە ئەزموونی ژیانی یەکتریەوە وەربگرن وە هەروەها وانەیەکیشە بۆ ژیان لە بەشی نامەکانیش دەتوانی لە پەیوەندی بەردەوامدا بیت لەگەڵ هاوڕەکانت لە ڕایتمی پەڕەی سەرەکی تایبەتە بە پیشاندانی هەموو بەش و هاشتاگ و بابەتانی کە فۆلۆوت کردوون هەروەها بە شێوەیەکی ڕۆژانە هەموو چالاکی و هەڵسەنگانەکانی گشت هاوڕەکانت دەبینیت بەشی گەڕان لە ڕێتمی جیاوازە لە گشتۆڕە کۆمەڵایەتی و سەرچاوەکانی گەڕانی تر چونکە ئێمە خاوەنی گەورەترین سەرچاوەی داتا و زانیارین لە بارەی گشت خزمەتگوزاری و شوێنە جیاوازەکان و بزنسە جۆربەجۆرەکان بۆیە هەرچیت بوێت دەتوانی بیدۆزیتەوە و ڕای گشت خەڵکیش لە بارەیەوە بزانیت لە ڕایتمی هەر هەڵسەنگانێ بدەیت یان هەر زانیارێ داخڵ بکەیت خاڵ وەردەگریت لە ڕێگەی ئەم خاڵانەشەوە دەتوانی بەوێ هیچ جروبشکێک ڕاستەوخۆ گەورەترین خەڵات و داشکاندنە بیۆنەکان بەدەست بهێنی ئێمە خاوەنی متمانە پێکراوترین سەرچاوەی ڕای خەڵکی چونکە هەموو هەڵسەنگانەکان یەک بە یەک چاودێری دەکرێت و ڕێگە بە هیچ هەڵسەنگانێکی ساختە و ناڕاست نادرێت ڕایتمی جیهانێک لە زانیاری جۆراوجۆر جیهانێک لە ڕاو بۆچوونی خەڵکی